لە ئیرادەی خوای گەورە ئیش کرێکاریش ماشەڵا لە هاوینەکە و لە گەرماکەی بەرەکەتی هەیە، بەس دوو ئەوەندە و سێ ئەوەندە سەختی و قورسی هەیە. السلام علیکم، من ناوم جاد سابیرە، ئیش کرێکاری دەکەم، وەستای بیناسازم، وەستای دیوارم. تقریبا ئەوە 7 سارە کارە دەکەم بە کرێکاری و 8 سارە سارێک کرێکاری کردو 7 ساریش وەستایی. تقریبا ئیشێکی هەروە ئاسان نییە بەڕاستی، ئیشێش تابرێت تا ڕادەی قورسە، چونکە عمرت دەبا، عمرت دەبا. لەوانەیە پاش مدەیەک ستا لەوانەیە 7 سار ئەو کار دەکەم، 8 سار کار دەکەم، 2 سار 3 سار دیکە ئازار بەقەرم دابێت، یان نەتوانم کار بکەم، یان شوێنێک سقەت بێت. بەعام ئیش کرێکاری هەندە بێت زوو بێتە سەر کار. ئێستا ئەمە ڕۆژانە کاژمێر 5:30 6 لەسەر ئیشین، تا ڕۆژ هەیە بۆ نیوەڕۆ تەوا دەین، ڕۆژ هەیە تا کاژمێر 4ە. لە ئیرادەی خوای گەورە ئیش کرێکاریش ماشەڵا لە هاوینەکە و لە گەرماکەی بەرەکەتی هەیە، بەس دوو ئەوەندە و سێ ئەوەندە سەختی و قورسی هەیە. هەنی ئەمە بێخەبەر چاوی خۆت بە ئەو گەرمای هەتاوە دێن 8 ساعت 9 ساعت 10 ساعت بەر ئەوە تا دەوەستن کار دەکەین، بزان چ زەحمەتیش تێدایە، ئەو بلۆکە سۆر دەبێتەوە. یعنی ئیش کرێکاری تا بری قورسی تێیە، تا بری زەحمەتی تێیە. یعنی شتێک نییە داینێ بۆ ژیان تا کۆتایی بکەی، دەبی وەکو شتێکی سادە وەرگری. ئێستا وەکو خۆم حەز دەکەم یعنی تا کۆتایی ئیشە نەکەم، ئیشەکەم بگۆڕم، خەریک ئیشێکی تر بم. بەڕاستی ئیش کرێکاری وەبەر ئەوەی عومرت دەبا، ژیانت دەبا، سەختی دەبینی. یعنی لەبەر کێشە مادی نەبی ئەو شتانە بێ، بەڕاستی ئیش کرێکاری ئیشێکی تا برێ سەختە. یەک وەک خۆم دەمێ لە مستەقبەل واز بینم، هەوڵ ئیشێش تر بدەم، بەر ئەوەی کە تا برێ کاش سەختە، تا برێ کاش زەحمەتە، حەز دەکەم کارەکەم بگۆڕم بەڕاستی. لەبەر ئەوەی بەخێبەر چاوی خۆت تۆ 7 ساعت 8 ساعت ئەوە تا بوەستی، ئینجا وەرە چ کاریش بکەی وایە. یعنی ئیشێکی زەحمەت و قورسە بەڕاستی. ئێمە خوای گەورە تاقەت و قوت داین، ئەگەر بەڕاستی بە هەموو کەسێک ناکرێت، بەڕاستی بە هەموو کەسێک ناکرێت. ئێستا هەر کەسێک بری وەرە هەرچەند پارە ئەدەینێ، بەس وەرە ڕۆژێک کار بکە ناتوانێت، ناتوانێت. زۆر جار کرێکارمان هێناوە سە ئیش ڕۆیشتووە، گوتی پێم ناکرێت، پێم ناکرێت، دەڕۆم. ئیزمان دا ڕۆیشتووە. کۆمەلگاش بەڕاستی زۆر زۆر ڕێزە کرێکار دەکەن، بەڕاستی بە شێش گشتی زۆر زۆر ڕێزە کرێکار دەگرن، قەدری دەگرن. یعنی لە بە چ شت؟ چونکە بەڕاستی جیا بە کرێکار دەستێتن، شا دەکەن کابرا بە ڕۆژە ئیش دەکات، جیا پێ دەستێ. بەس هەشە 10 کەس لە 20 کەس کەسێک تێدا هەیە کە ئەوە بە چاش نزم یان چاش کەم سێر کرێکار دەکا، یان سەیر دەکا وەزان بە کۆیلێک دێتە بەرچاوی. ئەو شتە شێ بەڕاستی، یعنی ئەو شتان زۆر زۆر ناشرین نا کۆمەلگا. سەبارەت بە ئیش کرێکاریش بەڕاستی ئیشیش خەتەرە، بەڕاستی خەتەر. ئەمە ئێستا لەو شوێن بەرزە ئیش دەکەین، بەڕاستی خەتەر. لەو مەسەلە ئەو قادرمەیە ئیش دەکەین بکەوێ خوارێ، بەڕاستی ئەگەر نەشت کوژێت سقەت دەکا. هیچ دەرماڵەیەک نییە، هیچ تەمیناتی ژیان نییە کەوا بونم سقەت بین یان شتێکمان بەسەدا بێت، تەمیناتێک شتێک یان موچەیەک ببڕێتەوە بۆمان.